وقال حسان بن عطية كان جبريل ينزل على رسول الله صلى الله عليه وسلم بالسنة كما ينزل عليه القرآن ويعلمه إياها كما يعلمه القرآن. ئەمە لە ئیمامی شافعیشەوە ئەیگێڕنەوە. حەسانی کوڕی عەتیە فەرموێ جبریل هات بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سوننەتی بۆ هێنا چۆن قورئانی بۆ هێنا و سوننەتیشی فێرە کرد چۆن قورئانی فێرە کرد کە ئەمە تا ڕادەیەک ڕەدی دیسانە و بەناو قورئانیانە داتەوە لێرەوە کە ئیمامی بن بەتە زۆر کۆنتریشە بەڵام لە سەردەمی ئیمامی عەلیەوە خەواریج پەیا بوون کە سوننەتیان ڕەتەکردەوە، بۆیە قورئانیەکان لەوایە بە شوێن خەواریجەکانا ڕۆشتن، چونکە ئەوان یەکەم کەس بوون کە ئەحکامەکانی سوننەتیان ڕەتەکردەوە یان بەس قورئان وەرەگرین. جا ئەم گەورە تابعیە کە حەسانی کوڕی عەتیەیە ئەبەو شێوە ئەفەرمێ، فەرمێ جبریل چۆن قورئانی هێنا بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم سوننەتیشی بۆ هێنا و چۆن قورئانی فێرە کرد سوننەتیشی فێرە کرد. چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم بۆ خۆی فەرمێ أوتيت القرآن ومثله معه قورئانم پێدرا و هاوشێوەکەی لەگەڵی قورئان و هاوشێوەکەشی لەگەڵی هاوشێوەکەشی سنەتە. ژمارە 82 فەرمێ وقال سعيد بن جبير في قوله عز وجل وعمل صالحا ثم اهتدى قال لزوم السنة والجماعة. ئەو ئایەتەیە فەرمێ وعمل صالحا ثم اهتدى و کەسێک کە کاری چارەکە و دوایی لەسەر هیدایەتە. ئەفەرمێ، مەبەستی شوێنکەوتنی سوننەت و وابەستەبوونە بە کۆمەڵی سەحابەوە.